لە سناب چاتش لەگەڵ ماون ڕۆژانە هەواڵی تەکنۆلۆجییا و ئەو بەرنامانی پێویستن بە مۆبایل پۆستیان ئەکەین و بۆ جوابی پرسیارەکانیشتان ئەدەینەوە. سڵای خواتان لەبێت هاوڕایانی خۆشەویست دووبارە بە فێرکاریی جیاواز گەڕاینەوە لاتان لە فێرکاری ئەمجارەدا باز لە دروستکردنی سەمنێڵ ئەکەین تایبەت بە یوتیوب سەمنێڵێک بە تایبەت بێ بە خۆمان و بۆتان باس ئەکەم کە چۆن دروستیکەن هەرچەندە من زۆر باش نیم لە دروستکردنی سەمنێڵە تەنها ویستم ئەوەی خۆم ئەیزانم بە ئێوی خۆشەویستیشی بڵێم چونکە زۆر کەسەیە نازانێت چۆن سەمنێڵ دروست کات بۆی منەش سەیری ئەم سەمنێڵانەی خۆم کەن کە خۆم دروستم کردووە زۆر جوان نییە بەڵام من دایم سەمنێڵ بە سەریعی دروست دەکەم واتە زۆر خەریکی نابم بەڵام بەشی خۆم باشم ئەمانی کە ئیبینن هەمیون خۆم دروستم کردووە و ئێوە زۆر بە ئاسانی فەرمون لەگەڵم بن پێشی بچینی ناو فێرکارەکەوانی بیرتان نەچێت سەبسکرایبی چەنەڵەکەم بکەن و لایکی ڤیدیۆکە بکەن و زەنگۆڵەکەش چالاکەن بۆ ئەوی هەر کاتێک فێرکاری تازەم دانا بە ڕێزیشی تێکەم کەس ئاگادار بیت بۆ دروستکردنی سەمنێڵ پێویستمان بە دوو بەرنامە ئەبێت یەکەمین بەرنامە کەنڤا و دووەمین ئینشۆت با سەرەتا لە بەرنامەی کەنڤا دەست پێ بکەین لینکی بەرنامەی کەنڤا و لینکی بەرنامەی ئینشۆتان لە دیسکریپشن بۆ دائەنم کە بەرنامەکەمان کردەوە بەم شێوازەی نیشانە دێنە بەشی سێرج لە بەشی سێرجە ئەنووسین یوتیوب سەمنێڵ ئەنووسین یوتیوب سەمنێڵ لێرە پەنجە بە بلانکانین دواتر لێنە سەر بەش ئەم بەشانەدا بۆ ئەکرێتەوە بەشی زۆر زۆر تێ ئەتوانن خۆتان سێری بکەن بەڵام بۆ دروستکردنی سەمنێڵەکە من پێویستم بە باگراوندێکە ئێستا سەمنێڵێک دروست دەکەم بۆ ئەوی توی خۆشەویستیش بزانی کە چۆن دروست دەکرێت دواتر خۆش ئەتوانی تاقیکردنەوەی لەسەر کەیت و بە ئاساندنی شێوە خۆت فێرکەیت لێنە سەر بەشی باگراوند لێرە باگراوندێک ئەهێنین بۆ سەمنێڵەکەمان بۆ نمونە من ئەم باگراوندە ئەهێنم دواتر لێرە پەنجە بە سەیف ئەنین باگراوندەکە سەیف ئەکەین دواتر کە باگراوندەکەمان سەیف کرد ئیتر تۆ ئەتەوێت سەمنێڵەکە دەربارەی چی بێ ئێستا من ئەمەی ئەم سەمنێڵی کە دروست یەکەم دەربارەی چۆنیەتی هاکردنی فەیسبوک بێ بۆ یەچم لە گۆگڵا ڕەسمێک دەربارەی هاکردنی فەیسبوک ئەهێنم بۆ نمونە چی بێت بۆ نمونە ئەم قفڵە ئەهێنم داونلۆد یەکەین دواتر لێنە سەر ئەم سایتە بۆ ئەوی باگراوندی ئەو ڕەسمەی کە داونلۆدمان کرد لایبەری لێنە سەر ئەم سایتە لینکی ئەم سایتەشتان لەژێر ڤیدۆگای بۆ داهێنم ئەتوانن خۆتان سوودی لێبێنن دواتر ڕەسمەکە هەڵبژێرین پەنجە بە چۆ سانی نایکات ئەمە سەپۆرتی ناکات پێویستە ڕەسمێکی تر بێنین با ڕەسمێکی تر بێنین کە بتوانین باگراوندەکەی لابەرین بزانی ئەمە ئەکات زۆر باشە ئێستا ڕەسمەکە داونلۆد ئەکەین ئێستا داونلۆدمان کرد دواتر پێویستمان بە بەرنامەی ئینشۆتە بێ بەرنامەی ئینشۆت بۆچیە من لێرە ڕەسمەکە چۆنەڵی ئینووسی نووشتی لەسەر نووسم جا ئێوەش ئەتوانن بە بەرنامەی تر بیکەن ئەو سەمنەڵی کە دروستمان کرد ئەیهێنین دواتر ئەو ڕەسمەی کە داونلۆدمان کرد باگراوندەکەیمان لابرد ئەیهێنین ئەمە بۆ نمونە ئەوەی لێکەین ئیتر خۆتان ئەتوانن بە ئاسانریشەوە دیزاین بۆ سەمنێڵەکانتان کەن بەڵام بە منیش دروستی کەم لەبەر چاوتانم بۆ ئەوی بزانن کە چۆن باشە ئێستا لێرە ئەنووسین چۆنیەتی هاکردنی فەیسبوک بۆ لێرە گەورە یەکەین وەک بینیتان هاوڕێیان زۆر بە ئاسانترین شێوە توانیمان سەمنێڵێک دروست کەین دواتر کە ئەمەمان کرد لێرە ڕەسمەکە سەیف ئەکەین دواتر ئەچینەوە سەر بەرنامەی کەنڤا لێرە ئەچینەوە بەشی سەرەتا لێرە ئینە بەشی هۆمەکە دووبارە لە سێرچەکە ئەنووسینەوە یوتیوب سەمنێڵ دواتر بەشی بلانک لێرە ئینە سەر بەشی ئەپلۆد ئەو ڕەسمەی کە ئێستا چاکمان کرد ئەچین ئەیهێنین لێرە پەنجە بە ئەپلۆد میدیایانین و ئەچینە بەشی فۆتۆگەوە ئەو ڕەسمەی کە چاکمان کرد ئەیهێنین دووبارە یەک پەنجی پیانی دواتر پێویستە بیکەین ئەم چوار گۆشەوە زۆر چاک ئێستا وەک بینیتان سەمنێڵێک زۆر بە ئاسانریشەوە توانیمان دروستی کەین و سەیڤێکەین و تا ئەتوانن خۆشتان لەسەر ئەم ڕێگای من تاقیکەن و زۆر بە ئاسانترین شێوە ئەتوانن سەمنێڵ دروست کەن تایبەت بێ بە خۆتان
دوای اوی که سامنی علاقه من دروس کرد پیست رسمه که بکنه سر او ویدیوی که بلا من کرده تو لیوتوب بایا با امش پیست من به برنامه یوتیوب استودیو ابه یوتیوب استودیو لی پلی استور یا خود لی اپ استور بار دوزواری موبایل اتوان خودتان دانلود دیکن که کردانوانه پیست او زیمیالی که یوتیوب اگه تانی لسره لیره بیکنو دواتر از چین سر بشی ویدیو بورم اما ویدیو که اصا اما ویدیو من بلاو کرده تو لیره پنجه بم قلمه انی لیره یه نصر بشی خوی همه رسمیشی و کردوین لیره پنجه با چنگه انی چنج او سامنالی که دروس من کردو یک پنجی پی انی دواتر پنجه با دانانی راستو خوست سامنالی که اچه رسر او ویدیوی که پوست من کردو اگر اتوه بردوام فرکاری در باری تکنولوژیا و خوب پرستن لحاق ببینی او سبسکرایبی چنالک من بکن